لەگەڵ نزیکبوونەوەی وادە ئەنجامدانی ریفراندۆم لە هەرێمی کوردستان کە بڕیارە لە 25 جێمانگە ئەنجام بدرێت، لیستە عەرەبیەکانی نێو پەرلەمان عێراق کەوتونەتە دژایەتیکردنی گەلی کوردستان و لە ئێستادا هەموویان یەک دەنگن. شرۆڤەکارێک باسەوە دەکات کە هەمیشە بۆ دژایەتیکردنی گەلی کورد شیعە و سونە لە عێراقدا یەکدەنگ بووە. چاودێرێکی سیاسیش باسەوە دەکات کە هەم یەکگرتو یەکدەنگیەی شیعە و سونە لە عێراقدا درێژە ناکێشێت. ئەوان بۆ دژایەتی گەلی کورد یەکدەنگن، سەر ڕای ناکۆکیەکەش شیعە و سونە، سەر ڕایەوەی کەوا ناکۆکن تایفیەت لە خوار هەیە، بەڵام بۆ مەوزوعی کورد یەکدەنگە بن لە پەرلەمانە و لە زۆر جێگای ترە. من پێم باشە گەلی کورد قەومی کورد خۆمان هەموو یەک گرتو بێ و یەکدەنگ بن و یەکڕنگ بن. لە ڕاستیدا یعنی وت تەنیا ئەقڵێتی ئەم ئەو کۆمەلگایە پیشان دەدا کە ئەقڵێتێکە زۆر سەریا و زۆر بە پەلەیەک دەگرن بەرامبەر بە ماف و ئەو مافی ڕەوای نەتۆ گەلانی تر. بەڵام ئەوی کە دەتوانیش بیشلێن کە ئەم هەنگاوانی کە ئێستاگەوان دەینێن پێشتریش نژراوە و ئاکامەکانی دیار بۆ تەسەوە ناکەم کاریگەریکی ئەو توی هەبێ لەسەر کۆمەلگا و تاکی کوردیدا هەروە باڵە سیاسەکەیشی و ئەو شتوانین لە هەمە کاتە بڵن کاکە ئەو جیاوازی ئەو جیاوازی لە نێوانی هەردوو باڵەکەتا هەیە. زۆر زۆر لەوە قوڵترە کە ئێستا ئەوان دەری بخەن و ئەو کێشانی لە نێوانی هەردوو باڵا هەیە. بەڕاستی نەخۆشی مزمنی نێو جەستەی سیاسی عێراقین تەسەورشم وایە کە زۆر ناخایەنە کە دیسانە ئەو ململانی نێوان هەردوو باڵ زۆر بەتونتر و تیشتر لە جاران سەر هەڵ بداتەوە. بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیووی کوردستان جەخت لەسەرەوە دەکاتەوە لەگەڵ نزیکبوونەوەی شیعە و سونە لە عێراق بۆ دژایەتیکردنی مافەڕەواکانی گەلی کوردستان. وا پێویست دەکات کە تەواوی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان ناکۆکیەکانیان بەلاوە بنێن و یەکگوتار بن بۆ سەرخستنی پرۆسەی ڕیفراندۆمی هەرێمی کوردستان. شیعە و سونەکە لە ساڵی 2023 بەدووە گەورەترین خوێنیان لە بینی یەکتری ڕشت، گەورەترین کوشتارگەیان لە بینی یەکتری کرد بە مەوزوعی مەزهاب کە چی شیعەیە چی سونەیە، بەڵام بەرامبەر بە قەزەی کورد دەبینین، بەرامبەر بە پارێزگای کەرکووک، بەرامبەر بە ڕیفراندۆم، بەرامبەر بە زۆر بواری تر کە مافی ڕەوای گەلی کورد ئەوانیان گرتوون. ئەمە تەنیا شیعە و سونە نییە لە عێراق، بەڵکو وا مقارنەی بکەین کە دەوڵەتانی هرێمایەتی شرکە چی ئێرانە، چی تورکیایە، چی عێراقە، چی سووریا بووە، هەموو هەمیشە ئەوان ئەگەر ناکۆکیەکانی خۆیان بەلاوە ناوە بۆ دژ بە بەرژەوەندیەکانی قەزەی کورد یەکگرتوو بوون. بۆیە ئەمە تاکید دەکەمەوە کورد پێویستە ناوماڵی خۆی ڕێکخا. زیاتر لە 1400 ساڵە ناکۆکی مەزەبی لە نێوان شیعە و سونە بۆ تەواوکاری کوشتنی سەدان هاوڵاتی سڤیل، بەڵام لە ئێستادا شیعە و سونە لە عێراقدا بەرامبەر بە کورد یەکگرتوون و یەکدەنگن. ئەوە شوا دەخوازێ کە کورد ماڵی خۆی ڕێک بخاتەوە و هەموو ناکۆکیەکانی ناوخۆ چارەسەر بکات بە شێوەیەکی ئاشتیانە بۆ سەرخستنی پرۆسەی ڕیفراندۆمی هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.